ئەمە مەوقیفی موسڵمانی مەبدەئیە، موسڵمانی دامەزراوە کە ئیسراحەتی خۆی ئەساس نییە لە لای کاتێک کە موسڵمانانی کەن لە ناڕەحەتیا بن ئەو خۆی پێی دەرباز بێت و کێشە نەبێ بەلایەوانێ چونکە پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسەلام فێری کردوین لە حەدیثێکە کە هەندێک لە عولەما فەرمون حەسەنە ئەفەرمێ من لم يهتم بأمر المسلمين فليس منهم ئەو کەسەی ئیهتیمام بە حاڵی مسلمانان نەیات مسلمان نییە مسلمانێک هەموو ئیسلامەتەکەی ئەوە بێت بێتە مزگەوت نوێژ بکات و بڕاتەوە ماڵەوە بێتە مزگەوت بڕاتەوە ماڵەوە بێتە مزگەوت بڕاتەوە ماڵەوە هەرچی مسلمانانی دنیا هەیە لە ژێر ئازار و ئەشکەنجە و ناڕەحەتیا بن دەمی هەڵنێتەوە دوعاەکیان بۆ بکات چ جای ئەوەی کە بیان پارێزێ دیفاعیان لێ بکات نەک هەر ئەوە بەڵکو زۆرجاریش لە مەجالی سەدابنیشە لێیان بدات ئەمە هەر بە شێوە مسلمانە ئەمە لە سەفی مسلمانان ناژمێردرێ چکە مسلمان بۆی نییە خۆی ئیسراحەت بێ لە کاتێکدا کە جەستەکە هەمووی لە ئازارایە مثل المؤمنين في توادهم وتراحمهم وتعاطفهم كمثل الجسد إذا اشتكى منه عضو تداعى له سائر الجسد بالحمى والسهر مسلمانە بێ و یەک جەستە بێت وەکو جەستەیەک وایە ئەگەر شوێنێکی ئەم جەستەیە ئازاری هەبوو هەتا بەیانی خەڵکەکە ئەو جەستەیە خەوی لێ ناکەوێت دەڵێ شەو تا بەیانی نەخەوتم لە تاو سەرم لە تاو قاچم لە تاو دانم لە تاو دەستم شوێنێکی ئێشەوە تا بەیانی هەمووی لە ئێشک گرتنایە هیچی خەوی لێ ناکەوێت پێغەمبەری خوا فەرمی ئیمانداران ئاوهان مسلمانێک لە سووریا تووشی ناڕەحەتیە بێ تۆ لێرە پێ ناڕەحەت بێ مسلمانێک لە چیچان لە جنوب لە ئەفغانستان لەو سەری دنیا لەم سەری دنیا تووشی ناڕەحەتی بێ بەشێکە لە تۆ ئەو پێی ناوترێ مسلمانەتی ئەو مسلمانێکی سستە ئەو مسلمانەتی نییە خۆڵ خەڵەتاندنە هەموو ئیشی مسلمانان تەنها دوو نوێژەکە کراوە بۆ دڕبەکە خۆخوای خۆت بپەرسە حەقی چ نەبێت دەست بگرە بۆ کڵاوە شەڕی خۆتەوانێ بابانەی با وەکو گێژەڵوکەی گاتۆ نە کڵاوەکە جلەکانیشی بردووە ئەبێ ئینسانی مسلمان بزانێت چۆن ئەژی هەمی مسلمانان هەمی ئەوە ئیسراحەتی مسلمانان ئیسراحەتی ئەوە ناڕەحەتیان ناڕەحەتی ئەوە ئەمە جزئێکە لە مەبدەء و لە ئیعتیقاد کە پێغەمبەری خوا هاوەڵانی فێرکردو مسلمانی فێرکردو بێ ئاوا بژین.